کۆمەڵێک داتا وەرەگرین کۆمەڵی ژمارە وەرەگرین لەسەر پرۆژە یاسای بودجەی 2020 عێراق بۆی بزانین کاردانەوەکان بەچی جۆرێک بۆ هەروە ئەمڕۆ باز لە چی کراوە سەرەتا لە حکومەتی عێراقەوە دەست پێکەین کە ئاماژەی بەوە کردووە و تەبێژی ئەنجومەنی وەزیرانی عێراق ئاماژەی بەوە کردووە کە ئەمڕۆ قۆناغێکی نوێ دوابەدوایەوە کە وەزارەتی دارایی پرۆژە یاسایەکی ڕەوانەی ئەنجومەنی وەزیران کردووە ئەمڕۆ لە ئەنجومەنی وەزیرانشا پەسەند کراوە و ڕەوانەی پەرلەمانە کرد ئەگەر بڕۆین لای لێدوانەکان بۆی بزانین جۆری لێدوانەکان چییە و هەروە لەسەر ئەم پرسە چۆن قسە کراوە ئەحمەد مەلاتەلال کە گوتەبێژی سەرۆکوەزیرانی عێراق وتوێتی بۆ دابینکردنی خەرجی و پێداویستیەکانی سێمانگی داهاتوو ئەنجومەنی وەزیرانی عێراق بڕیاری داوە لەسەر پرۆژە یاسای بودجەی 2020 و ڕەوانەی پەرلەمانی کردووە واتە لە ئێستادا ئەوەندە قسە و باسوخواسەکان پەیوەستە بەوەی کە عێراق بە چی میکانیزمێک بتوانێت قەرزێکی زیاتر وەرگرێت لە کاتێکا پێشووتر یاسای قەرزی ناوخۆیی و دەرەکی پەسەند کردووە بۆیە لێرەوە جارێکی دیکە ئەوێ مامەڵە لەگەڵ قۆناغی داهاتووە بکا بۆی بتوانێت بە پرۆسەیەکی یاسایی و ئاسایی تێپەڕێ و قەرز بکا بۆ تێپەڕاندنی ئەم قۆناغەکە چونکە عێراق لەژێر هەژمون و دابەزینی بەهای نەوتا ڕووبەڕووی مەترسی ئابووری بووەتەوە ئەچینە لێدوانەکانی دیکە لەسەر ئەم بابەتە کە بەنگی ڕێکانی کە وەزیری پێشووی ئاوادانکردنەوە نیشتەجێکردنی عێراق وتوێتی زۆر جار پەرلەمان دەستکاری ڕەشنووسی بودجەکە کە لەلایەن حکومەتەوە دەنێرێت لە پەرلەمانی عێراقیش بە شێوەیەکی سیاسی مامەڵە لەگەڵ بودجە ئاکرێ واتە پەیامێکە کە ئەکرێت لە ئەنجومەنی وەزیرانیش قۆناغێک تێپەڕی بێ بەڵام ئەبێت چاوەڕوانی نێو پەرلەمانی عێراق بکەین کە کار و کاردانەوەکان چۆنە بن و بەتایبەتی لەسەر پشکی هەرێمی کوردستان چۆن مامەڵە ئەکرێ لە کاتێکە هەرێمی کوردستان لە قۆناغی ڕابردوودا جۆرێک لە ڕێککەوتنی هەبوو لەگەڵ عێراقا بۆ ڕەوانەکردنی تەنها 320 ملیارد دیناری مانگانە لە کاتێکە پەیوەست بە بودجەی 2019 کە بڕیار وابوو بۆ 2020 یەک لەسەر 12 مامەڵەی لەگەڵا بکرێ 453 ملیارد دینارە بوو ڕەوانە بکرا بەڵام لە نێوان کاردانەوەکانی حکومەتەکەی عادل عەبدولمەهدی و هەروەها کازمیدا هەرێمی کوردستان لە ئێستادا تەنها 320 ملیارد دینار وەرەگرێ ئەویش بە کۆمەڵی قەید و قیودەوە کە لە نێو یاسای بودجەی 2020 بۆی دیاریکراوە 50% تەسلیمکردنی داهاتی دەروازە سوورییەکان و هەروەها دیاریکردنی پشکی نەوت جگەلەوە کۆمەڵێک ڕێکاری دیکە کە گیرێتە بەر لەگەڵ هەرێمی کوردستان ئەڕوێنە دوو لێدوانی دیکە هەن لەسەر ئەم بابەتە بۆی بزانین لێدوانەکانی دیکە لەسەر ئەم بابەتە چیە جەمال کۆچەر کە ئەندامی دژنەی دارایی لە پەرلەمانی عێراق و لە فراکسیۆنی یەکگرتووە وتوێتی ئەگەر گۆڕانکاری لە ڕەشنووسی بودجە نەکرێ ئەوە نووسراوە پشکی هەرێمی کوردستان لە بودجە بە پێی ژماری دانیشتوانی پارێزگاکانە بێواتە سەرژمێرێک دەکرێت یاخود پێوەرێک دیاریکرێت بۆ نمونە لەسەر فۆرمی خۆراک بەڵام کۆمەڵێک گۆڕانکاری ئەگەری هەیە لە نێو پەرلەمانی عێراقا ڕووبدا ڕوێنێ لێدوانێکی دیکە لەسەر پرسی بودجە و هەروەها چۆنێتی مامەڵە کردن کە ئەوی شێروان میرزا ئەندامی دژنەی دارایی لە پەرلەمانی عێراق ئەو وتوێتی دیارە لێدوانەکەی پێش پەسەندکردنی لە ئەنجومەنی وەزیرانی عێراق بۆ وتوێتی تێک ڕای موچەی فەرمانبەرانی هەرێم لە ڕەشنووسی بودجەکەدا لە 68 ملیارد دینارەوە بۆ 76 ملیارد دینارە بێ و وتوێتی هەنگاوێکی باشە ئەگەر بەم جۆرە مامەڵە لەگەڵ هەرێمی کوردستانە بکرێت وتوێتی تەپەڕاندنی بودجەکە بەو شێوەیە پێویستە بە ڕێککەوتنێکی سیاسی هەیە لە نێوان هەولێر و بەغدا و ئاستی قەناعەتکردنی پەرلەمانی عێراقیش بە دەنگدان و پەسەندکردنی واتە کۆمەڵێک ئاماژەی باشە لە هەمان کاتە کۆمەڵێک مەترسی هەیە لە چۆنێتی مامەڵەکردن لەگەڵ بودجە و پشکی هەرێمی کوردستانە بەڵام هەوڵ دەدەین لە ڕۆژی داهاتوودا کۆمەڵێک داتا و هەروەها ناوەڕۆکی ئەو پرۆژە یاسایی کە ڕەوانەی پەرلەمان کراوە بۆ داتا بخێنە ڕوو کە چۆن ئەکرێ مامەڵە لەگەڵ هەرێمی کوردستانە بکرێ پێش کاردانەوە سیاسیەکانی نێوان هێز و فراکسیۆنەکان لە نێو پەرلەمانی عێراقدا لەسەر یاسای بودجە ئەوەستین